خۆشەویستان لەڕێی تۆڕی پەیامنێرانی کێنێن لەگەڵتان بەردەوام دەبین بە شێوەیەکی ڕاستەوخۆ دەچینە لای پەیامنێری کێنێن دیفاع هەرکی بۆ گواستنەوەی هەواڵ و زانیاریەکانی ڕۆژ. دیفاع سڵاو لێبێت. هەواڵ و زانیاریەکانی ئەمڕۆی ئاکرێمان بۆ بگوازیتەوە. خێری سڵاو لە تاو تەواو بینەرێت کێنێ مس پێداواش باش بە بەلێ مدەوێت لەوێ چەندی دەست پێ بکەم کۆیر و جژنا چلەیە هاوینیا ئێزدیانە کو ئێزدی پشتی چل ڕۆژا کەساتی ئێنوانیەت ئاینی بڕۆژی دەبن لە چلێ هاوینێ ڕۆژا چلێ ڕۆژا دوومایکێ دوی هەشت هەموو ساڵێ دەوی دەمیدا ئەف جژنێ ساق دەکەنەوە و ئەڤە جژن یەک ژە جژنێ ئێزدیە کو ئێزدی ساڵانە ژمارەیەکە زۆرە جژنە کو لە دیف گوتن ئێنوانا پتر ژە ده جژنانە ڤەدگێڕن هەروەها ئیر و ئێزدی بە ئەگەری کو ئێزدی ژە ئەگەری نزیکمیژی کارەسەدا شنگالی سێ هەشتی دوهەزار و چواردە کو بگوتنەوە ئێزدیان چەندین کەچ و ژنێ دوانە دەستێن تیروریستێندا عەشێدانە لەورا و دەوێ ڕۆژێدا وەی جژنێ ساخ ناکەن بەلێ بەرینەها ڕۆژێدا ئاسایی ساڵێدا ئاسایی ئێزدیا لە لاڵە شاوان کو جەهەکێ پیروزی ئێزدیا لە دەڤەرا شێخان وان ئەف ڕۆژە ساق دەکرد و ئاهەنگ دەگێڕان و جژن و ڕێوڕەسمی نوێ جژنێ ڕێدێ ببرن بەلێ دنهادا بۆ ماوەی سێ ساڵان ئەف جژنە چ ڕێوڕەسمی ڕەسمی بوونایە ناکردن هەر لە دەف ئێزدیا ئیر و لە قەزا شێخان دێ چەند ڕێکخراوی نێزدیا ڕۆژا کارەسەدا شنگالی ساق بکەن کو سوبەیی سێ هەشتە کو دەوی دەمیدا کو سێ هەشتی ساڵە دوهەزار و چواردە تیروریستێندا عەشێ پەلامارا شنگالێدا و شنگال کەفتە دەستێدا عەشتا و بژێ ئەگەری وەیەکێ چەندین کەچ و ژنێ نێزدیا کەفنە دەستێن تیروریستێندا عەشێ و بازار بوان هاتەکردن لەو ڕایزی دوێ ڕۆژێدا دێدا خاز بکەن کو ئەوێن دەستێ وان دەکەفتنا شنگالێدا بن ئەوێن کێم تەرخەم بهێنە دەستگیرکردن و ڕووبڕۆی دادگە هێ بێن هەروەها ئێزدی دێ دوێ ڕۆژێدا ئەو ڕێکخراوان هێرش دێدا خاز بکەن کو جینوساییدا لە هەمبەری ئێزدیا بە شێوەیەکی فەرمی بێتە ناساندن و ئەو کومەلکوژی بەر شێوەیەکی ڕسمی ژبال نەتەوێنیە گرتی و ببیتە ڕۆژەوەک و جینوسایی دەگەشت بۆ ئێزدیان بێتە ناساندن هەروەها لە خاڵە دیماییێ هێرشم دەوێت بەحساوەیەکێ بکەم کو ڕەوشا سەقای هەرچەندەنها سەقا لە ئاکرێ و دەردوورێ نوێ ئاسمان سافیە لێ پلەی گەرمایە ئیر و ئێک ژە ڕۆژێن هەری گەرمن کو دنهادا نزیکی چل پلین سیلزینە دێتە پێشبینیکردن حتا نیڤ ڕوو نزیکی پێنجە پلین سیلزی بێنە تۆمارکردن لە ئاکرێ و دەردوورێ نوێ بەڵێ بەڵێ دیفاع گەلێک سوپاس بۆ زانیاریەکانت.